ئەم راپۆرتە بین ئەتا ئامادەی کردبوو کە کۆمەڵە زانیاری سەبارەت بە فستیڤاڵەکەتیا بوو، بەڵام ئەمە بۆ کەسانێکە خوازیاری هۆنراوە و نووسینی هۆنراوەن و دەستی نووسینی هۆنراوان هەیە، ڕەنگە ئەوەندە پڕنەبێت هەندە پرسیاری دیکە بتوانێت لە لای گەڵاڵە بوو بێت و وەڵامی وەرگرتوێت. بۆیە میوانمان ئامادەیە کە لە هەڵەبجەوە ئەتوانین گفتوگۆی لەگەڵ بکەین سەبارەت بە فستیڤاڵە. ئەویش ئیبراهیم هەورامانی خاوەنی بیرۆکەی فستیڤاڵەکەی کە ئەنجام دراوە لە هەڵەبجە. بەیانیت باش کاک ئیبراهیم، بۆ هیوایکە بەیانێکی باش و تەندروست و پڕ لەوزەت هەبێت. دەستیشتان خۆش بێت بۆ فستیڤاڵەکە. با لەەوە دەست پێ بکەین چۆن بیرۆکەی ئەم فستیڤاڵەت بۆ دروست بوو کە جەنابت خاوەنی بیرۆکەکەی. بەیانیتان باش. سوپاس بۆ ئەو دەرفەتە کە بتوانین پێکەوە وەڵامی هەندێک پرسیار بێنەوە. ئەو 15 ساڵ لەم و پێش ئەو کادێمەکە پۆستی بەڕێوەبەری ڕۆشنبیری هەڵەبجەمانە بوو، هەستمان کرد لەسەر ئاستی ناوچەکە، باوڵێن لەسەر ئاستی کوردستان گەنجێکی زۆر بەتوانا و بەهرەمەندمان لە بواری نووسینی ئەدەبیاتی شعر هەیە، بەڵام گرنگی پێدانیان بە هاناوەچوونیان، باوڵێن بە دەستگیرۆیی کردنیان، کردنەوەی بوارێک منفەزێک بۆ ئەوەی ئەم لاوانە بتوانن هەوڵ و تواناکانی خۆیان نیشان بدەن بە شێوەیەکی بەربڵاو. بابڵێندا ئاستی پێویستانە بوو، بۆیە ئێمە بیرمان کردەوە کە فستیڤاڵێک لەم شکڵا بۆ لاوان لەسەر سەرەتا لەسەر ئاستی پارێزگاکە کە بە شێوەیەکی لۆکاڵ ئەنجامی بین. ئەو کاتیش 15 ساڵ لەمەوبەر ئێمە یەکەمین هەنگاومان بۆ ئەنجامدانی فستیڤاڵێکی لەم چەشنەنە. باش، دەستەکان تا خۆش بێ. کاک ئیبراهیم، ئەوەی کە بابڵێن ئەو شاعرانی کە بەشدارە بن، ئەو لاوانەی کە بەشدارە بن لە فستیڤاڵەکە، ساڵ بە ساڵ چۆن گۆڕانکاری ئەبینن تیایدا؟ هەندێ ساڵ هەبوو ئەتوانن بڵێن بۆ نمونە لە پار و پێرار لاوی زیاتر هەبوو، یان ساڵانی پێشتر لاوی زیاتر هەبوو ڕوەکەنە نووسین و خەڵک دەستی باڵێن قەڵەمی دووبارە گرتوتەوە ئەنووسێ، یاخود هەستەکە نا ساڵ بە ساڵ زیاترەکات؟ من پێم وایە هەر لە سەرەتای ئەنجامدانی یەکەمین فستیڤاڵ کە وەک ئاماژەم پێیە لە سنووری ناو هەڵەبجەی شەهید تێپەڕی نەکرد، دواتر بیرمان لێ کردەوە کە هەلی بەشداریکردن بۆ دەرەوەی هەڵەبجەش بڕەخسێنین بەوەی کە سەر ئاستی هەرێمی کوردستان بێ. ئەمە جوای کرد ساڵ بە ساڵ باوڵێن فستیڤاڵ دوای فستیڤاڵ لاوان بە شەوقەوە هەوڵی بەشداریکردن بدەن لەم فستیڤاڵە. ئەوەی من گوێبیستم بوو لە لیجنەی باڵای فستیڤاڵەکە و لە لیجنەی تەحکیمی فستیڤاڵەکە، ئەم ساڵ 38 شاعری لاو بەشداریان کردووە و 12 شاعر توانیویانە لە مەرجەکانی لیژنەی تەحکیم دەربچن و بگەنە ئاستی خوێندنەوە. فستیڤاڵەکان بەعام سەرباری ئەو گرفتانەی کە فستیڤاڵەکان بەعام سەرباری ئەو گرفتانەی کە هاتووەتە ڕێیان وەک ئەم ساڵانەی ئەخیر بەهۆی قەیرانی داراییەوە نەتوانراوە کە شکڵێکی ساڵانە باوڵێن ئەو عادەتەی کە وەریگررت بوو گوڵ هەنار هەموو ساڵێک لە کاتی خۆیان ئەنجام بدرێ، چەند ساڵێک دوا کەوت دەمەژوای کرد بە درێژایی 15 ساڵ تەنها 8 فستیڤاڵ ئەنجام بدرێ. باشە کاک ئیبراهیم، لە راپۆرتەکە لەگەڵ ئەڤین عەتا باس لەوە ئەکەیت کە ناوی ئەم فستیڤاڵە بۆیە ناوتان ناوە گوڵە هەنار، سەرەتا هەنار گوڵە، دواتر ئەبێتە هەنارێک و دنکێکی زۆری تایە و ئەتانێت لە گوڵەکانەوە دەست پێ بکەن بۆی کە پەرەیان پێ بدەن ئەم لاوانە. دەمەوێت بزانم ئێوە هەر بە گوڵی دەستنیشانیانەکەن یاخود وایان لێکەن پڕتر ببێت بەرهەمیان هەکبەیان زۆرتر ببێت، یاخود ئەو بەرهەمانی کە هەیەنە بۆیان چاپەکەن، چیش چ شتێک بۆ ئەو کەسانەکەن کە براون لەلاتان جگە لە خەڵاتەکە؟ من پێم وایە گوڵ هەنار لە دوو شکڵەوە بابڵێن سەرچاوەی گرتووە کە ئێمە بۆ چی ناومان ناگوڵ هەنار. یەکەم هەڵەبجا، شاری هەڵەبجا وەک شارێکی هەرێمی کوردستان بە هەنار بەناوانگا. دووەمیشەن بۆ خۆتان دەزانن گوڵ هەنار
سرتای یەکەمین قۆناغی دەستپێکردنی هەنارە لەوێوە دەتوانێت مەسەلەن قۆناغەکانی تری پرۆسەی بە هەناربوون ببڕێ. ئەو شاعیرانە و شاعیرە لاوانەی کە لە یەکەمین فیستیڤاڵی گوڵهەنارەوە تا هەشتەمین فیستیڤاڵی گوڵهەنار بەشداریان کردووە، زۆرێکیان تا ئێستاش بەردەوامیان هەیە و جێپەنجیان لە ئەدەبیاتی شیعری کوردیا دیارە و هەندێکیشیان پێم وابێ پاشەکشەیشیان کردووە. ئەمەش هەر لە کۆی پرۆسەکە ئەم دیاردەیە هەیە. ئەوەندەی من بزانم زیاتر ببوورە، زیاتر من ماوەی پێنج فیستیڤاڵ بەردەوامیم هەبووە لە گوڵهەنار. ئێمە ئەوەندە گرنجیمان بە فیستیڤاڵەکە داوە بەهێنانە پێشەوەی لاوان داوە ڕەنگە ئیمکانیاتی مادی ئەو کات و ئێستاش بەڕێوەراتی ڕۆشنبیری هەڵەبجەکە ئێستا بۆتە بە بەڕێوەراتی گشتی ڕۆشنبیری لە توانای لە چاپدانی ئەو کتێبانە نەبوو بێ. من تەمەناکەم بۆ لەمە دووە بۆ فیستیڤاڵی نۆهەم هەوڵ بدرێ هەیئەتی باڵای فیستیڤاڵ بیل لە پێشنیارێکی لەو شێوەیە بکاتەوە لانی کەم دوو کتێب تا سێ کتێب کۆمەڵە شیعری شاعیرە لاوەکان چاپ بکە. زۆر چاکە. باشەکە ئیبراهیم، ئەوانەی کە لە یەکەمین فیستیڤاڵەوە بەشداریان کردووە لەگەڵتانە، ئەتوانن لە فیستیڤاڵەکانی دیکەش بەشدار بنەوە لەگەڵتان؟ واتە هۆنراوەکانیان هەڵەبژێرێت یان یەکجار مەرجە؟ من پێم وابێ شاعیرە لاوەکان ئەوانەی کە بۆ خۆیان خوازیارن دەتوانن ساڵانە بەشداری ئەو فیستیڤاڵە بکەن، چونکە هیچ لە مەرجەکانی بەشداری کردن تەحدیدی ئەوە نەکراوە کە دەبێت لە فیستیڤاڵی گوڵهەنارە تەنها یەک فیستیڤاڵ بەشداری پێ بکە. گرنگە ئەو شاعیرە لاوەی کە بەشداری لە فیستیڤاڵی گوڵهەنار دەکا ئەو دەقەی کە بکە بەشداری پێدەکات پێویستە بڵاو نەکرابێتەوە و تەمەنیشی لە تەمەنی لاوێتی تێنەپەڕی بێ. بەڵێ، ئێمە دەزانین کە هەڵەبجە شارێکە کە ئەتوانین بڵین لانکەی ئەدەبیاتی کوردیش لەوێ هەبوو کەڵا هونەرمەندانێکی شاعریش لەوێەوە هەڵکەوتون و نووسەریش لەوێەوە هەڵکەوتووە. دەمانە بزانین لەوێ ڕۆڵی خانمان لەم بەشداری فستیڤاڵە چۆنە؟ ئایا با بڵین کچانمان هەیە کە لە فستیڤاڵەکە بەشدار بن و دەقی شعریان هەبێت؟ ڕێژەی بەشداری خانمان چۆنە؟ بەداخەوە ئەم ساڵ لە هەشتەمین فیستیڤاڵی گوڵهەنار بەشداری خانمان بەوانەی کە توانیان بگەنە ئاسی بەشداریکردن بۆ خوێندنەوەی شعرەکانیان بەشدارێکی خراپ بوو. پێم وابێ تەنها خانمێکی تاقانەی فیستیڤاڵەکە بوو توانی بەشداری بکە. ئەمەش بۆ خۆی باڵانسی بەشداریکردنی خانمان لە هەشتەمین فیستیڤاڵی گوڵهەنار باڵانسێکی نزم بوو. من تەمەناکەم بۆ فیستیڤاڵەکانی داهاتوو خانمان شان بەشانی کوڕان بەشداریان هەبێ بێنە پێشەوە بۆ ئەوەی ئەوانیش بەهرە و توانای خۆیان تاقی بکەنەوە. زۆر باشە. کاک ئیبراهیم، خوێندنەوەی شعر ئەوەندەی کە وشەکان کاریگەری هەیە، ڕەنگە خوێندنەوەی شعرەکە و شێوازی خوێندنەکە و هەبوونی میوزیک باگراوندێکی میوزیکیش بۆ ئەوە زۆر زیاتر کاریگەری بخاتە سەری. ئایا مەرجە هەر شاعرێکە خۆی هۆنراوەکەی نووسێت و خۆی بیخوێنێتەوە ڕەنگە کەسێکی بەدڵ بێت کە دەنگێکی خۆشی هەیە بە هەستێکی جیاوازەوە ئەیخوێنێتەوە بتوانێت لە فستیڤاڵەکە بیخوێنێتە یاخود مەرجە ئیلابێ خۆی بخوێنێتەوە؟ ئێمە هەر لە سەرتای فیستیڤاڵەکەەوە مەرجێکی لەو شکڵەماندانە ناوە کە پێویستە و گرنگە شاعیر خۆی کە بەشدارە بێ خۆشی بخوێنێتەوە. من پێم وایە شاعیر سەرپشکە زۆر جار ڕەنگە کەسێک بتوانێت دەقێکی جوان بنووسێ بەس ئەدایەکی جوانی نەبێ بۆ ئەوەی پەیامەکەی پێبگەێنێتە ئامادە بوو. ئەتوانێت ئیختیاری هەر کەسێکی تر بکە کە خۆی بە پێویستی ئەزانێ بەشداری خوێندنەوەی شعرەکەی پێ بکات. زۆر باش. چەند جارە باسی لژنەکانمان کردم، لژنەی باڵای فستیڤاڵەکە جەنابەت باست کرد و هەم لژنەی هەڵسەنگاندنی هۆنراوەکان. لەسەر چ ئەساسێک لژنەکە هۆنراوەکان هەڵەسەنگێنێت؟ هەموو ساڵێک هەیئەتێکی ئیداری هەڵدەسێ بە ئەنجامدانی فستیڤاڵەکە. ئەو هەیئەتە ئیدارییە پێکاتووە لە ستافی ئیداری بەڕێوبەرایەتیەکە بۆ خۆی ئەوە فەرمانێکی با بڵێن ئەرچێکی حکومی و دامەزراوەیی خۆیانە لە بەڕێوبەرایەتیەکە ئەنجامیان. هەرچی ئیختیارکردنی ئەو شاعیرانەشە لەسەر ئاستی ئەزموونی با بڵێن زۆری ئەزموونی ئەدەبیاتی شیعریان و ئەدەبیات بە عام کە هەیانە
لەلایەن هەیئەتی ئیداری فیسیباڵەوە دیاری ئەکرێن و ئەوانیش بەپێی ئەو مەرجانەی کە وەک مەرجێکی ستاندارد بۆ تەواوی ئەو لیژنانەی کە جێبەجێیەکەن مەرجەکانی خۆیان دادەنێن و بەپێی مەرجە هونەریە ئەدەبیەکان دێن با بڵێن ئیختیاری یەکەم و دووهەم و سێهەمی براوەی فیسیباڵەکەکە. زۆر باشە. کاک ئیبراهیم جەرا بە داماژێت بۆ کرد کە سەرەتا فستیڤاڵەکە هەر لە هەڵەبجە بوو لۆکاڵی بوو دواتر هەموو هەرێمی کوردستان دەسانەوێت بەشداری بە لاوانی هەموو هەرێمی کوردستان بکەن. ئایا پلانەکەتان هەر ئەوەیە تەنیا هەرێمی کوردستان بگرێتەوە یاخودنا لە ڕۆژهەڵات و باکوور و هەروەها ڕۆژاواش ئەگەر لاوانێک هەبن دەستی نووسینیان هەبێت و لە ئەدەبیاتە توانایان هەبێت بتوان بەشدار بن؟ ئێمە لە پێنجەم فیستیڤاڵ کە با بڵێن دو فیستیڤاڵێک بوو کە من بە شێوەیەکی گشتی سەپەرشتیاری گشتی فیستیڤاڵەکە بووم، بیرمان لەوە کردەوە کە فیستیڤاڵەکە لە هەرێمی کوردستانەوە بگوازینەوە بۆ فیستیڤاڵێکی هەرێمایەتی کە باشوور و ڕۆژئاوا و باکووری کوردستان شتێکدا بەشدار بن، بەڵام بەداخەوە کۆمەڵێ گرفت و کێشەی هونەری لە شاری هەڵەبجا بوونی هەیە و تا ئێستاش ئەو گرفتە هونەریانە چارەسەر نەکراون. نەمانتوانی لە پێنجەمین فیستیڤاڵەوە دەست بەو جێبەجێکردنی ئەو پێشنیار و سەرنجانەی خۆمان بکەین بە بۆنەی ئەوەی کە هەڵەبجە تا ئێستاش با بڵێن وەک پێویست هوتێلێکی حەسانەوەی تێدانیە، وەک پێویست چێشخانەی گەشتیاری تیانێکە لە توانای ئەوەی هەبێ ژمارەیەکی زۆر میوان لە خۆ بگرن. دووش بەداخەوە سەرباری هەموو ئەو پێناسە جوانانەی کە بۆ شاری هەڵەبجا ئەکرێ و هەمیشە لە بۆنە و مەراسیمە تایبەتەکانە بەرپرسان و لایانی پەیوەنددار بە شانوباڵوی هەڵەبجا وەصفەکەن. تا ئێستا هەڵەبجا هۆڵێکی نییە کە بتوانرێ بە ڕووسووری چالاکیە ڕۆشنبیری و هونەریەکانی تیا ئەنجام بدرێ. ئەمەش کۆی هەموو ئەمانە بوونەتە ئەو گرفت و کێشانەی کە من پێم وایە ناتواندرێ فیستیڤاڵی گوڵهەنار لە هەرێمی کوردستان لەسەر ئاستی هەرێمی کوردستان بگوازێتەوە بۆ ئاستی هەرێمایەتی. هەروەختێ ئەمەتوانیمان زاڵ بین بەسەر ئەو کێشانە دیارە دەتوانرێت لە هەڵەبجا چالاکی گەورەتر وەنەوەعیتریش ئەنجام بدرێت. بۆ هیوایکە ئەو لەمپەر و کێشانێکە باستان کرد هەمووی چارەسەر بکرێت بۆیکە گەنجاری دیکە لە هەر چوارپارچەی کوردستان بتوانن لە فستیڤاڵی گوڵهەنار بەشدار بن. سپاس بۆ ئیبراهیم هەورابانی خاوەنی بیرۆکەی فستیڤاڵی گوڵهەنار ئەم بەیانیە لەگەڵ ما کرد. سپاس بۆ ئێوە.